هۆڵی شەهید سەلام لە خانەقین ئامێزی بۆ ئێوارە کۆڕێکی شیعری کردەوە بۆ شاعیر بورهان بەرزنجی. لەم کۆڕەدا چەندین ئەدیب و ڕووناکبیر و شاعیران ئامادەبوون. کوردستان بێ خانەقین کەمەندامە ئەمە دەستپێکی ئەم کۆڕەمە بوو حەزم کرد واژۆی ئەم کۆمەڵە شارە بکەم کە بە ناوی هەور نیم بۆ تەوارێم هەستم کرد خانەقین خۆی شارێکی پڕ شعرە و خۆی شارێکی شعرە خەڵکەکەی شعرن بۆیە جوانی خانەقین لێرەوە دەست پێکات من بە گەورەی شعرم زانی ئەگەر بێت و لە خانەقین واژۆ بکرێت کوردستانی ئاوەدان کردەوە خانەقین ئەمڕۆ شعر باڵا بەسترین ئاستی بەخۆوە بینی لێرە کوردایەتیم بینی شعرم بینی جوانیم بینی هیوادارم ئەم دیوانە ببێتە هۆی هەنگاوێکی تازە بۆ ئەوەی ئێمە خۆشەویستی بەرپا بکەین و عشق بەرپا بکەین چونکو ئەم دیاریە دیاری هەور نیم و بۆ تەوارێم هەمووی قسە و باس و سۆزی موریدێکی عاشقە بۆ حەزرەتی مەعشوق حەزم کرد لە خانەقینەوە دەست پێ بکات گەلێ گەلێ سپاس بۆ کوردسات بۆ هەمووتان بۆ خەڵکی خانەقین و بۆ جوانی خەڵکی خانەقین گەلێ سپاس مەمنونم.